سەیرە بەرحمەت بێت کەسێکی زۆر خراپ بووە وەرە هەر لێگەڕی بڕوا بکات چەندین جار پارەمدایە بەڵام لە دوایە زانیم ئەوە بەمە فێر بوو و مەقسەدی نییە کاسبی بکە هەر لێ بڕیارم دەجارش کە یەک فلسی نەدەمێ باشە ئەو کوڕە خەزوورە ژن و مناڵی هەبوو هەیبوو ئەدی ئەو پاریدا منداڵەکانی کورە خۆزگە کاشی خۆزگە لە منداڵەکانی سرف کرد بە ئەو ساختە چێت دەچوو لەو لە خواردنەوە شتی وای سرف دەکرد شلێر ئەوە چییە؟ پارە پارەی چی دەست لایە چەتۆ دیسان قوزەڵ قورتەکە خواردووە؟ هیچ قسەی مەکە بینە ئەرە تۆ بۆ وا ئەەکەی ئێستا ئەو دراوسەیانە تۆیان بینیەوە بەو حاڵە حەیای ئێمە بردووە ئەمە حەیامان ناچی لە زۆر کەسی پیاوترین پف کامە پیاوەتی ئەوەی کە بە سەرخۆشیە سوڕێیتەوە عالەم گاڵتەمان پێکە حەیای ئێمەشت بردووە بەسیکە یەک عیبم نییە نامبینی وەڵڵا ڕاست دەکەی ئەڵێ عەرەبانیت وەرە دانیشە دانانیشم ئێستا پارەم دەوێت وەڵڵا پارەم پێ نییە بۆ وا ئەەکەی چەتۆ گیان هەموو کاتێک دەڵێ پێم نییە بینە و پارەیە شلێر بەسیکە دەنگە بەرز مەکەرەوە حەیامان چوو لای دراوسەکان یعنی پارە نادەی پارەم پێ نییە ئەخر بەخۆم دەزانم چ دەکەم چی ئەەکەیت؟ دەیبینی وەرە چەتۆ چەتۆ ڕۆشتم. وەرە قوربە سەریمی وەرە واز بینە ناچە یاحیا کوی پێرە چی دیسان پارەت نەمایە بزەبت دەسانم کورە تو شەرم لە خۆت ناکەی کورە تو لەو خوای ناترسی یەک قسەت پێ دەرێم یاحیا بینە دەرێ چەتۆ بەو خودایی بزانم ئەو پارەیە کە ئەمن دەدەمە تو لۆ ماڵ و مندارتا دەهەندەت دەدەمێ بەس تەماشەکە چ لە خۆت دەکەی خۆ پێغەمبەرن لە خۆ عاجز کردیە کورە شەرم لە خۆت کە کورەوا لە گوندی کەس بێزی نایە تەماشەت کە ئێستا مناقەشەی ناوێ بینە ئەو پارەی وەرە ناتدەمێ و تەواو دەرێم بینە چەتۆ بڕۆ لە چێ لەراتی بڕۆوێ بالەیە پارەت دەنێ ڕدەی ئەگەر نەمدێی بە قوربانی یەک فیشەکت دەکەم کورە دەکەی کورە دەکەی چەتۆ کورە دەکەی چەتۆ کورە چەتۆ شلێر چی بووە؟ شلێر قەوما چی بووە؟ وڵڵی ئەوەی نەما ڕوودا ڕوویدا چی بووە چی دڵم وەستا پێم بڵێ شلێر لە بدەوەشێتەوە پیایی بکوژم چی؟ لەڕۆ پیاوم کوشت گاڵتە مەکە تۆ تەنانەت زیانە بۆ مێرولەیەک نییە ئێستا پیا کوشتن؟ کوشتم کێ؟ تۆی براتم کوشت چی؟ وای شلێر بڕوات هەبیت ئەگەر نەمکوشت با دەیکوشتم بەلامانی دام نیازیە بوو بووم کوژی والله ڕەشوان و سەیفەدینی برات بزانن پارچەم دەکەن ئەزانم حەق بە توێ چونکە هات بۆ ئێرە رەمزانی شتێک بەناو چاوێتی چونکەی چارمان چی ئێستا باڕاکەین ئەم گوندە بەجێبێڵین ڕاست دەکەی هەتا زووە باڕا بکەین پشت دەگرم دەچوو بە خۆت کۆکەوە زوو ئەشهەدوو حەقیقۆتە بەوەفا بیت ئەتوو گەوارەی گەورە دەرزداوە
ڕاز دەکەی برایەکەم زۆر ڕاستە بەداخەوە ژنی وە ئەستەمە ڕاز دەکەی